مەوزوعی جیاوازیەکان. ئەوەی یانی زۆرمان باس لە جیاوازی دەکەین کە جیاوازیەکانمان قبوڵە، بەڵام مشکیلەی ئەوەی کە من سەیری دەکەم مەوزوعی جیاوازی، جیاوازی شتێکی ڕیشەییە و ڕەبتە بە کوردبوونەوە. یانی ئەگەر ئێمە جیاوازی لە ناو کوردا دەربێنین کورد نامێنێ. یانی لەبەر ئەوە جیاوازی بنەمایەکی ئەساسیە، یانی یەک بوون لە ناو جیاوازیا، ئەمە بنەما ئەساسیەکەی کورد بوونە. لەبەر ئەوە کاتێک ئێمە دەڵێین دوژمن پارچە پارچەی کردوین و ئەمە ئاوای لێ کردوین و ئەمە وای کردووە، وا تەسەور بکەین ئەمە زمانێک بووە کردوینی بەم زمانانە و جیای کردووەتەوە، ئەمە وەهمە. دێگەڵە شتێک سنوورێک کار لە خۆیەوە هەیە، دێگەڵە شتێک نییە ئاسان لە ڕووی ئینەوە بێت، ئەمە ڕەبتی بە ژێرەوە هەیە، ئیلاقەی بە حزب پارتی و یەکێتیەوە نییە. وە کۆمەڵێ جیاوازی لە پردەکەی زەڵمەوە ئاوا بڕۆ هەوا دەگۆڕێ، هەر ئەوە نییە لێرە شتێک هەیە دەگۆڕێ کات هەر حاڵەتێکی تر دروست دەبێت کە لەوێوە تێدەپەڕی دنیایەکی ترە. یانی ئێمە کۆمەڵێ جیهانین پێکەوە. و ئەم جیهانانە دەبێ سیستەمێک گەبێ ئەو پەیوەندییەیان رێکخا و ئەو سیستەمەی ئەم پەیوەندییەیان رێکدەخا سیستەمی کوردبوونە. ئەی کوردبوون چییە؟ کوردبوون بە هەورامییەک دەڵێ هەورامی بە، بە هەورامی بوونەکەت کوردی، بە سۆرانییەک دەڵێ بە سۆرانی بوونەکەت کوردی، بە کرمانجێک دەڵێ بە کرمانجی بوونەکەت کوردی. یانی کوردبوون ئەمەیە. یانی من نموونەیەک هەموو جارێ دێنمەوە بۆ ڕۆشنکردنەوەی ئەمە. کورد بوون وەک ڕووناکیەک وایە کە ڕەنگی نییە، ئێنێکی شووشەمان هەیە بڵێین ئاوا گڵۆپێکی شووشەمان دروست کردووە، شووشەکان ڕەنگاوڕەنگن، لەناو تاریکیەکا دایدەنێین ئەم ڕەنگانە هیچی دیار نین، ئەمە لە دۆخی عەدەمەیە، بەڵام ئەم شووشانە هەر یەکەیان ڕەنگی خۆی هەیە، ئەگەر بێت و ئێمە لە ناوەوە ڕووناکیەکە داگرسێنین چی ڕوودەدا؟ هەر یەکە لەو شوشانە بە ڕەنگەکەی خۆی دەردەکەوێت. یانی ڕووناکیەکە وای لێ دەکا لە عەدەمەوە بەرەو بوون بڕوات و تا ڕووناک بێ زیاتر خۆی بێت، زیاتر وەک ئەوەی کە هەیە هەبێت. ئێمە با بێین ئەم ڕووناکیە بەرینە دەرەوە و لە شوشەیەک لە شوشەکانەوە کاتێ ئێمە بۆ نموونە شوشەکە با بڵێن پرتەقاڵی ئەم ڕووناکیەی لێ دەدەین ڕەنگە پرتەقاڵیەکە دەردەچێ، هەمان شت لێرە دادەینین ئەو ژوو هینە شووشەییە کە لە دەرەوە لێمان دا چی ڕوو دەدا؟ لە هەر شتێکی بدەین ئەم شتە پرتەقاڵی دەکات یانی وجودەکەی نەفی دەکاتەوە ئەوەی کە خۆیەتی نەفی دەکاتەوە بۆچی؟ چونکە ئەمە جزئێکە چووەتە شوێنی کول. بەڵام کاتێک ئێمە ڕووناکیەکە کە هیچ کام نییە و هەموویانە ئەم ڕووناکیە دێت دێتە ناو هەموویانەوە و هەموویان وەک ئەوە لێ دەکا کە هەن. کورد بوون ئەو ڕۆحەیە کە دێتە ناو منی هەورامیەوە و تا هەورامی تر بم زیاتر کوردم و ئەمە لە منا ئاشکرا دەکات و سۆرانیەک عەینی شت فلانێک عەینی شت ئەمە ڕوحێکە لە ناو ئێمە و ئەمە. ئەمە ئاخر جا مەوزوعەکە چییە؟ تۆ لێرە ستاندارد نییە، ئەمە کێشەکەیە. ئەمە لێرە سیستەمێکەیە دیالێکتەکان، ئەوەی کە ئێمە نازانین زمانە یا زارە، پەیوەندی نێوان ئەوانە ڕێکدەخا. هەورامی زار نییە، هەورامی لە قووەتی زمانی هەیە. سۆرانی قووەتی زمانی هەیە، کرمانجی قووەتی زمانی هەیە.